لەم ماوە نەفەرێ پەیوەندی پێوە کردم، وتی وەڵی من چەند ساڵە ئەمەوێ هیپنۆتیزم کەم. ئیتر بەشداری دەورەی هیپنۆتیزمەکەی منیشی کرده بوو. دوای ئەوەش وتی هەر ماوەیەک کردومە، بەس لەم ماوە تەلەفۆنیشی کرد، وتی هەستەکەم هیپنۆتیزم بوو. بەڕێزان، وەکو چۆن میوەیەک لە تەمەنتان نەتخواردبێ تامەکەی جیاوازە، ئەم بارە دەروونی جەستەیە وایە. من ناتوانم بە تۆ بڵێم تامی چییە بەڕێزان. میوەیەکە ئەگەر تاقیت نەکردبێتەوە و ممارەسەت نەکردبێ نازانین تامی چۆنە و من ناتوانم تام بۆ کەسێ شەرح کەم. بۆیە ئەمە یەکێکە لەو شتانی تۆ ئەبێ دانیشی بە دیاریەوە، ئەبێ خۆت تامی بکەیت. بەڵام حاڵەتەکە چییە؟ حاڵەتەکە نزیکە لە وەڕبوونەوە، وەڕبوون. یعنی بۆ نمونە من لەم بەری جادەکەوم، تۆ لەو بەری جادەکەوی، سیارە و شتێک ژیەت و ئەڕوا، تۆ لەو بەرۆز تەماشای منەکەی، ئێ منیش ئاوایەکە بۆ ئەەکەم، جواب نایتەوە. تۆ ڕێک تەماشای منەکەی بە جواب نایتەوە. ئێ نزیکەکەومەوە، ئەڵێ ئا چۆنی؟ تۆ ئێڵم باشە، هەموو دەستم لێ ڕاوەشاندی، من نەمبینیوی. بۆ؟ نەفەرەکە وڕ بوو، وڕ بوو بە ڕووی تۆ، تەماشای تۆی نەئەکرد. ئەم حاڵەتی وڕبوونە چۆن بێ ئاگا ئەبێ لە تۆ؟ تۆ ئەبێ ئەم حاڵەتی وڕبوونەت وابێ بەرە بەرە بێ ئاگا ببی لە شتەکان تاوەکو بچیتە ناو مۆزوعەکە. ئەمە بۆ وەرگێڕان، بۆ نووسین، بۆ بیرکردنەوە، بۆ پلاندانان، بە تایبەتی پلانی ستراتیژی، ئیتر هەر جۆرە عەمەلیەیەک بێت تۆ پێویستت بەم حاڵەتە هەیە. بۆ داهێنان، یعنی تۆ ئەگەر نەگەیتە ئەو حاڵەتە چۆن ئەتوانی داهێنانێ بکەیت؟ چونکە ئەبێ ئەوەندە قوڵ بیتەوە تۆ لەم حاڵەتە ئاساییە دەرچی و ئەگەر لە دەوروبەر نەمێنێ. ئەمە شتێکە من وا ئەزانم نایڵێن. ئیتر بۆچی نایڵێن؟ لەوەچە بەشێکی ئەوە بێ کابرا عالمێکی گەورەیە بەس psychologist نییە. وەکوتم ئەمەش وەکو میوەکە وایە، نازانین چۆن تامەکەی بە خەڵک بڵێ. من کاتێک کە تەلەبە بووم زۆر حەزمە کرد وەکو هەندێک ڕەفیقی زیرەکم تۆزێ سعیکەم و دەرەجە بێنم، ئەچوون پێم وتنیان کاکە منیش وەکو تۆ یەک دوو جاری خوێنمەوە، نازانێ پێت بڵێ کە چی ئەگوزەرێ لە ناوم. بەڵام من لێرە ئەمێ ئەوە ڕوونکەمەوە کە ئەمە بارێکی دەرونی تایبەتە، تۆ ئەبێ خۆت بخەی بەسەر ئەو بارە. کە خۆت کەوتی بەسەر ئەو بارە دڵنیا بە ماوەیە ممارەسە بەرهەمێکی زۆر زۆر باش دەبێت، یعنی کاتێکی زۆر زۆرە بۆ ئەگەڕێتەوە و تۆ ئەتوانی سوودێکی زۆری لێوەرگری.